سلاوتانە بە خۆشەویستان خۆشحاڵم لە زنجیرەیەکین و لە گەڵتانم لە یاری ماینکرافت پلی‌ستیشن 4 ئێدیشن خۆشەویستانم پێش ڤیدیۆکە دەست پێ بکەین ئەگەر تاوەکو ئێستا جیپسی دانەدانەتان تاقی نەکردوێتەوە جیپسێکی زۆر زۆر خۆش و زۆر سروشتیە بە تامێکی تایبەت و سروشتی و هەروەها جیپسێکی ناوخۆییە بابڵێ لە کوردستان دروستەکرێت لە سلێمانی دروستەکرێت زۆر زۆر تایبەت و زۆر زۆر خۆشە هیوادارم تاقیبکەنەوە من خۆم زۆر زۆر بەکارێرە بوو زۆر زۆر لێ خۆم و لێ یەکڕم هیوادارم ئێوەش بەهەمان شێوە بیخۆر و هەروەها جیپسەکە بۆ زانیاری زیاتر توانن سەردانی پەیجی ئینستاگرامەکەیان بکەن و هەروەها چەند نوعێکی جیاوازی هەیە ئەمە یەکێکە لە نوعەکانیان چەرمەنگێکی جیاوازی هەیە بە چەند شێوەیەکی جیاواز هیوادارم تاقیکەنەوە بیخۆن ئەنجا خۆشەویستانم لە دوای ئەوە ئێمە ئەگەر بیتان مەبێت لە زنجیری پێشوو چیمان دۆزیەوە ئەو دەرمانەی کە ماوەیەکی زۆر زۆر و بەدوایە گەڕان تەنانە دۆزیشمەوە ئەوە شێوەی هوەیە تەنانە دۆزیشمەوە بەڵام چی لێهات لە ڕێگەکەیان مردم لە دەستم دەرچوو لەبەر ئەوەی ئەو حاڵەتە دووبارە نەبێتەوە سەیریکە تەنانەت لێرە ڕواندوومە ها تۆزە گەورەش بوون پێگەیشتوون ئایا سەبۆرم و نەمانە گەورەم بەزە بۆچی بچووکە بۆ هەنێکی گەورە بۆ هەنێکی گەورە نەبوو بەر حاڵ با هەموویان گەورە بن ئەم گیایە ئەتوانین بەکاری بینین بۆ دەرمان لە زنجیرەکەی ئەمڕۆ ئەچین چەنەها دەرمانی جیاواز دروستەکەی من لای خۆم نووسیمە بەس یەک دەقە کۆ مۆبایلەکەم ئەوەتا من لای خۆم لە مۆبایلەکەیە مەجموعەیەک لە دەرمانەکانم نووسیوە ئێستا تاقیەکەینەوە بەڵام پێش ئەوە ئەمە چییە بەدەستمەوە ئەمە بۆ بەدەستمەوەیە ئەمەڵی زەمانی زوو دروستم کردووە نیە بەرحاڵ با بخێنە شوێنی جلەکان تخوا نازانم بۆ چیە بەدەستمەوە جلەکان بێ ئەو شتانی کە ناموێت بخێنە شوێنی جلەکان باشە ئێستا ئەو دەرمانم پێیە ئەمەم پێیە دوای ئەوە چی ترم ئەوێ یەک دەقە ئەو شتانەی کە ئەمەوێ باحی بێنم ئەمە ئەمەوێ ئەمە شتی لێ دروستەکەم ئەو ماسیەم ئەوێت نەوەڵاو ماسیەم ناوێت کە دروست یان جارێک تر دروستێکەوە مشکل نیە ئەزان چی پێشە مو شتێک ئەوە چییە دوو سنوقی بڵێ زمەیە ئەمە لابەی نەمایانەکەین بە سنوقی دەرمان سەیریکەن ئەماکەین بە سنوقی دەرمان باشە دوای ئەوە بابڕین بەڵام خۆشویستان یادانەوە سەرەتا کوشکێ بۆ کەناڵی کوردی مەز لایکی ڤیدیۆکە بکەن بە هەمان شێوەش دەوانە لە کۆمێنتی خۆتان بنووسن بابڕین هەنێک لە شتەکان فڕێم جارێ ئەوانی کە نابەوێ یەڵە با قەرەباڵخی دروست نەبێ منم ناوێ بەستم چێستانە بزانین کامە پڕنە بۆ پڕێن لە شەدەمی تێکەڵکەین چێستەکانی ژوورەویی لێ بەسەر نێت ئەمانە با دابنێم مانە دابنین ئەوەشم ناوێ ئەوم ناوێ ئەوم ناوێ یعنی بۆم قۆناغە ناوێ بۆ ئێستا ئەمەوێ ئەوە کۆشم شێرەکەم لەو چ دام نابێ ئەوم ناوێ خەلوزە سنوقی خەلوزمێ بۆستا ئەمە بڕۆین بیبێنە سنوقی خەلوزەکە سنوقی خەلوز ئەنجا چیتر مەوێ ڕێدستۆن مەوێ ئێستا پێتان بڵێم بۆچی ئەمە ڕێدستۆن دوای ئەوە یەک شتی ترم ئەویست ئەگەر هەم بێ دەپوتۆزێکی زرد بوو دەپوتۆزی زرد ئەگەر هەم بێ یەک لەمە دروست ناکرێت دەپوتۆزی زردەکە ئادەی ئێ باوەشم پێبێ ئەنجا چیتر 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 چیترم ئەوێت یەکدەق گێزەری ئاڵتوونمەوێ زەنگ گێزەری ئاڵتوونم پێیە گێزەری ئاڵتوونم پێ لێرە شووتیم ئەوێ خۆمێکم بە ئاڵتوونە گەروا بێ سێو خۆمێکم بە ئاڵتوون مادام وای لێ هات کەواتە بە ئاڵتوون بێنم ئاڵتوونم زۆر هە ترسە ماڵتوون بکەم بێ ئێ باشە زۆرم هەیە ئەمە ئاڵتوون چیترم ئەوێت خوا بۆستە بۆستە چاوی سپایدەرمان چاوی سپایدەرمان ئەوێ لەناو سنوقەکانی سەرەوەیا بێ چاوی سپایدەرمان ئەوە چاوێکی سپایدەرمان ئەمە چییە تش نەمزانم چییە ئێ قارچکی قاوەیی چاوی ئەوە چاوێکی تری سپایدەرمان ئەنجا قارچکی قاوەیی
وش ما بيه سبيت انا لما ما ادري باري في تمسك كم جماعات. يلا يلا بوسته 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 لسروه شيترم ابي او قارش كم ابي ليرنيا اها مش انا كوكوم كردوتو اها استاذ ما قاتو بتا كيس اي شم بي تي لو وقتي خويا هنك لاش تكان كوكوم كردوتو هر هلا مقرتو نش مزاني ابو تشي باشا بلا ما يصور دور دي استفاده كان يدرك يلا با وش مر بي بي با وان بي بي بطلي او يا جيزر دوزم او جيزر اكشتيك يك دقة الله يا جماعة الله شوين دروس كان بس بو دروس كرني درمان طبعا تيا جيشتم شوين دروس كم نابينيم شوين درمان مزرعي درمان ها سيري كان استا لو انا بيام بشيت دروس كم بلام استا كم مستحقة كان جزر ما كتاكم شر ما شر ما شر ناكم اقرا زي شر ما بابرو جينك بينهم بابرو مش مشير بينهم ايه شكرا شبو جماعة هذا زين تي اكين شوينك دروس تاكم تايبت بدروس كردني درمان باشا لبرو استا اتوانم اليرا ايرا كون بكين باشا ايرا بكم بشويني تايبت بدروس كردني درمان استا تقريبا زور بيش تاكانم بيه وانا زانم شتكم براند بي واني كمن بيو درمان اني كمن بي دروس كم لبر وات شي كم استاد سك ما دروس كني شو انا كم زين ديره هيج بردي كي جوان هي بردي كشتيك كبتواني سقف كي بي دروس كين يلا بوستا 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 ياك شركة ازانم لواني تاريك بي بلام ياك دقة استشتي تام بيلا ما خشت ازانم لواني تاريك بيه دلنيام تاريك انا بلام با بوم قونا خوابي للمستقبل اتواني بي غورين غيرين اوي اس سقفه كدروس كين اس اشتك مالي حالي بي اوي كبا تمام بيكم انت دابا المستقبل ورد ورد دوين شاي كيف كين يك دقه يك بليتريش برزي كمولو تشي باش بيه سيكا بسريع ريشان سيرو هنا كان بعد دو بليتر برينوانيا اتو زبرز بي اگر بش بكا طبعا عشان بيرا كمو بش ناكا بس قينا دي برزة ها زور برزة بيتعمل برزية وايا زور برزة برزيا بيتام بوبا وانا برزيش نبي كرا اي بينا بولا شو صعبتا كم بس اشتيا كم بيت تو جماعات سيبيد الله مبوشي برشي ما بوم ولويكا شكاندم عامل كبلوك يك دانم كسخفك دروس تكم يكسر اوتوماتيكي يك فلنز ما بيتو لما بس تكتيجن ايه الخواب كاتو زك باش السقف بمعنى باش تك دروسي بكم بقونا غيا كم دو اي ديزاين يكم يسا بس ايش بروا يلا باشا دي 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 باشي كرت باشي خوا باشي نكرت لو انا يبش بكا اجر ادي يقدرنا والله باشي نكر بو خوا باشي نكر جماعات خينا بما طاويك انت تاكو تاكو لو مستقبلها هم يجوا انا كان بما طاويك باشنيه ايه سيري كانت جماعات انجا دواي اول لكيو درقا كي بو دروس كين الي رو اي بينيا الي رو يني اير باشا سيم مالا كمان شان جوام او تشيو بلا كونا بي اسفادة بو كواتا ام بلا كونا لي ري اسفادين ما بي ديزاينا كي بقورين يلا تاور
ئەمە لێرە ئیسفادەی نەما کەواتەمە لابینەها هەرچەند شتێکی زۆر زۆر جوان بوو، بەڵام دوایی مەجبورم لە شوێنێکی تر بە شێوازێکی جوانتە دروستیکە. مۆتی خۆی ئەمە بۆەوە دروستکردی مەزرعەکەی لێو بکەم، بەڵام کە مەزرعە لەوێ نەماوە کەواتە ئێستا توانی نەمە بگۆڕین. بەتوانی نەمە لابین، وانە ئەو پەنجەرەی با هەر هەبێ وی ئەو دیوم لێوە دیار بێ. سێکەند جەمع لە قۆناغی یەکەم لە قۆناغی یەکەم جارێ ئەمە گرین بەم بەردەی گرین لە مستەقبەلا چاکێکم باشە. ئەم بەس قۆناغی یەکەمە. پێش ئەو دەوردە دەستکا بە تاریک بوون، با بڕۆم تۆرچ بێنم. تۆرچ تۆرچ بووم بەردە سوورە بێنم. تۆرچ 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 نییە لێرە. لێرە و بەردەمان هەیە باشە و من هەیە. ئەو من هێنم هەیە، من چێستی تایبەتم بە تۆرچ هەیە. بۆستە لە خوارەوە هەستەکەم لە خوارەوە چێستێک بێت تایبەتم کردو بە تۆرچ. زەی وایە؟ لەم هەموو تۆرچەتیە بۆ بار حاڵدەی هەر باشە. دۆزە بەمانە ڕووناکیەکەینەوە. چی دابنێن بۆ ئەمە؟ چی دابنێ باو تەختێ دابنێ مشکل نییە. یەک دە قەبزایی لەسەرەوە هیچی تر نییە. ئەدەواتی ڕووناکردەوە نییە. چم دەستکە و کاکە ئانێو بۆ تۆ درگای بێ هیسپادەی لە یە یەک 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 دوو یەک دوو یەک دوو یەک دوو یەک دوو یەک یەک چک یەک دوو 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 یەک ئەها مانا هەمووی چاکە مردە وردە بەس ئێستا ئاوا بڕوە تازە. جەماع ئەزام خانوکە زۆر ناشرێن بەزها پەلەمەکەن لە مستەقبەلا جوانیەکەم باشە. لە ئێستەیە زۆر زۆر دڵێم کە زۆر زۆر تاریکە، بەڵام بام قۆناغەوا بڕوە. بەڵی خۆ ترسناکی شەتۆزێ هێشێنی دروستکردنی دەرمان بە ترسناکەوە ئاگرایی بێ بەردە خوێ ناویانە. یاڵە ئەمە ئەوە ژوورەکەشم گەرمی کرد. یاڵە دوور دەوردە لە هاوین نزیکە بینەوە. ئەمە تۆش تۆزێ ڕەنگی گر کاکە، تۆزێ جوان بوو شتێ بوو بە شتێ. بۆستە بۆستە بۆست
هەبکە لێرە زۆمبی دروست نەبێ هەرەوەم بەت ئەو مەوێ زۆمبی دروست نەبێ لێرە زۆر مهمە بێ باشە ئەوە تا جەماعەت ئەم بەشە زۆر گەورەیە یانی من پێویست ناکا بۆ نمونە هەمووی بکەم بەهین هەمووی بکەم بە شوێنی دروستکردنی دەرمانەتوانم بەشێکی بکەم بە شوێنی دروستکردنی دەرمان هەر بۆ نمونە بۆ نمونە ئەتوانم ئێرە بکەم بە شوێنی دروستکردنی دەرمان وایە ئەم بەردانە هەموویە گۆڕم جەماعەت ئەزانم زۆر زۆر ناشرینە بەڵام هیچ خەفتان نەبێ هەموویە گۆڕم نیش ماڵم هەبێ دیزاینی خانووشت زۆر ناشرین دروستیەکە بەس قەی نادەی وردە وردە جوانە بایرۆ ئەوە دەرگایە بێ ئاینی لەم دەرگایە و بار حەقی چێکا خۆ جەمعات ڕاستە دیوارەکەم دروست کردەوە بەس خۆ مەرجنیە یانی هین ببێ مەرجنیە ئەم شتە هەر ئەبێ دەرگا بێ خۆ باژوورەکان بە دەرگا جیان نەکرابێتن با منە بە لێکەمەوە ئەوە چی وەرشکە نەنە نەشکە ئێ شتی تیا بۆم زەیشکە سەیرکەن با ئەمە دابنین تۆی نایبنی شوێنی دروستکردنی دەرمان بەس بۆ سبزین بەردێکی جوانم هەیە لەسەری دابنێم بردی جوانەوە زەم هەم بوو لاکە فکرێکم بۆ بامانە یە وەرنە ئێرە تۆرە تۆرە تو بڕۆ ئەوێ با لێرە هین کەم گوا خاکە نازم پێە خاکە نازەکە مەستەکەم لە خوارەوە دانە بڕۆم خاکە نازێک بێنم بریکینگ بزین ئیفیشنسی خاکەنازێکی بە خۆتم دروست کرد و ئیفیشنسی ئۆتا یڵ بە ئەرزەکەش بکەین بە ڕەساسی چەند بە خۆتا نەجەماعەت خۆتنازە زۆر مهمە چەند خێرای بڕێ هەر زۆ زۆر عجایب بۆ خۆم ناوێرم زۆر دەستی لەسەر ڕابگرم هەر بەحاڵ ئاردووەکەم لەبەرەوەی ئی نەبێ ئەوە خێرای بڕێ لارە بێ لاریەکە شوێنەکە یەک دەقا تۆ وەرە ئێرە ئەمە تۆ با یەک ڕنگ بێ بۆ یەوام کرد هەوەی ئەترسم بەژ نەکە بۆ هەستەکەم بەژ ناکە لەبەری بەژ ناکە بۆ یەوە هەستەکەی ئێ یەک دەخەبزانی بەردی تری لێ لەمە یانی زۆرم دروست کردە بوو یەکدانە هەیە دەیتری شم پێ نەوەڵا ئەو نوعانە لەبەر هەڵ ٢٤ هەر زیایشی هەیە ئێ یەڵا ئەمە ئەلێرە دابنین ئاوا لێ بکەین خۆشەویستانم یوادارم بەدڵتان بێگە بەدڵتان بۆ پشتگیرێک لایکی ڤیدیۆکە بکەن ئەنجا وەختی ئەوەیە یان کاتی ئەوەیە بخەوم دواوەکە خەوتم تۆزێک شتەکانم چۆڵکەمی تێ وردە وردە شوێنی دەرمانەکەم دروست کردی وردە وردە دەستکەم بە دەرمان دروستکردن ئێ هەر بەجددی ئەمەش بەرمە خوارەوە جوانی لە لای دەرمانەکانە داینێم ئارحاڵ باوەڕین لە مستەقبەلا تۆی دەستکاریکەین چی بکەین چیم لەبییر بوو ئاها هەنێشت فڕە بم یانشت دابنین ئەوم ناوێ بۆ نمونە ئەوم ناوێ
ئەوم ناوێ ئەوم ناوێ بچرایم ئەوێت بە سەقفەوە نووسێ. مەش دوایەتین دیزانەکەی چاوکەین بەڵام ێزار تەنها بەوەی زۆمبی وشە دروست دەبێ. عشە ئەواتە ئەمە ناوانەی شوێنی دروستکردنی دەرمان. یەڵا ئەنجا بڕین هەرێک لەم شانەی تر دابلین ئەکسەر دەستکەمە دروستکردنی دەرمان. یەڵا لێرە جێگەی نابێتەوە ئەمە دەورە ئێرە دەورە ئێرە تۆ بڕۆ ئێرە لایخۆ ئەوە دابنێن باشە لە ئارزەکە بەس قەی ناجارێ ئەوەش بۆ مستەقبل تۆ بڕۆ ئێرە تۆ بڕۆ ئێرە تۆ بڕۆ ئێرە یەڵا تەواو ئەنجا جەماعەت پێشە مو شتێک پێویستم بە شوشە بێ شوشە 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 شوشەم نییە چکە دروستم کە ڕۆژە هەمووی زای لمم هەیە لم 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 ئەوە شانزە لم لم بە یەکدانی تر ئەوە لمی تر لێرە نیە باش لەمەکە بەبژێ ئەو شەش لەمەکە بەبژێنین بە دۆزێ بەتڵی شوشە دروستکەین اینجا ئەڵادەی چەندانە دروستەکە سییان بە تۆزێ بەتڵی شوشە ئەنج گێزری ئاتون شووتی ئاتونەشتان دۆزی شووتی ئاتونەکە چیەوێ ئەو ئاتونە وردەیەوێ ویش ئاتونە وردەیەوێ سێوی ئاتون پێوانێ سێوی ئاتون دەرمانی پێ دروستکرێ بەڵام باو ئاتونە وردە بێنم ئەمە لە هین دۆزیمانەوە لە نێتەر دۆزیمانەوە ئەوە گێزەری ئاتون اینجا ئەوە شووتی ئاتون ئەتای نوشکێن بە ورد ئێ ئەوە شووتێکی ئاتونی تر ئەوەی کا بە ڕنگ بۆستە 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 ئەنج چیترمەوێ شەکر بۆستە شەکر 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 ئەگەر شەکریشمەوە بە قامیش دروستێکم بەس کێم وابێ هەمە ئەوەنی بیرم مادە شەکریشم دروست کردە بۆ خۆی زمانی زوو شەکر نییە شەکر شەکر ئەوەتا قارسی قاوەی شەکر چاوی سپایدەرمان چاوی سپایدەرمان نا چاوی سپایدەر چاوی جاڵجاڵۆکە تاو اینجا بەردێکی جوان بێنم بەردێکی جوان بێنم ئەوە ئەوە جوان نیە ئەوە سوڵساندە باش نەمزانی و دوانەشم باش بەدێکی جوان لێرە نییە بۆچی بۆ خشتە دروستی دەکەم بۆ خشتە دروستی گەم قەیچ بزانین چیە بزانین چیم کردووە بزانین چییەکەین بە چیاوە یەک دقه ڕاوەستە ڕاوەستە ئەزێن لێکرا دروستیەکەم ئە لێرە دروستیکە مەستەکەم جوان بێ ئەلەم سوچە ئاوا سەیریگەینوانی هەر لەم سوچە ڕای نازانم کوێ جوانە لە سوچانە بێدەی ئەڵی تەنورە پێرا دی
يعني خو ما بجمعت باكس قولي انا بي هنا زانم زورنا 20 دروسم كردو زانن هو ما زامن 20 دروسم كردو بلام هي ودارم هي ودارم لا هي وانا 20 نبي او هنا تر چون دروست ابو چی ولا و جوان مرحبا کوا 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 اما بیانین یک دست خشت که بگران کری بوم صرف بو اوه تا میزی دروس کردنی درمان مرز نیه خیر عیبی نیه با برز به زن او فکری یکم بوات اتوانین اتوانین چه سی دروس که لسر و بو همو درمانه کن بلام قینا مشکل نیه یان اتوانین توزه کشتی ترسناگ لیوی دانی ناشته آه فکری یک والله جمعت فکری یکی زور جوانم بوات سیری کن جایزه خوش به جوانیش نبیله ایو برحب هسته کم جوان بیه ها حالا این چیه کم ها من اکمو ام این دروس کردن اکم سحر وایه باشه نم چرخی بینم چرخ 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 با چرخ چرخ ما بو برشم به دروس یکم بزنم زنگ سرتا همه چرخ معقول نیه چرخم پینا بی درسته یه مشکل نیه وا زین بچی درسته بی آیرن آه تا آیرن نیه اس نیه بابچه دوزی اسن بینین آها باش تیکی توزه سرن زاکش درست کم ها شتیک توزه گلو آیگ بی توزه جوان بی جاسه که نسم اگر که شیشی نبه دوایه بی دوباره من رکم و مشکل نیه سه توزه پلا ما توزه ایشکان زوب کم اه خواجه مع جوان نیا هستا کم زور جوان اللای منی تر نازم یو دارم لای وجوه به اه بس بس یعنی هین نیا یک دو سه چوار پینج شش و حود بایا جوان بر رگلو ناوراسا دامنا من ناوراسی نیا دیت خواه یک دقه یک چرکه گربر نیه دم عالا کم ها سری کنه ها اما یک دو سه چهار پنج شش بوم در ناتی بال حال جمعت با توازن نبی آوت عباشه تو زي عال لار لار لنا وراستا يعني احس مكن لنا وراستا بين ريك ارخان وكم واهل كوت وتشيب كم مرحل ان جا بعد اسكي مدروس كردني درمان اه بيجا مشتاق جماعه بيو زاني راني كي خنو تو ورم قرتوا كومالك شد لدروس كردني درمان كي ازور مهمه بيجا مشتاق بون من ام او اوانه كدروس يكين ببكارنا ني ودرمان السوره يستبا من بروم اوشتانه دابنيم كنت شكا كان منابه با بيجا مشتاق مشتاق كان دابنيم اما انا من هاوه هیچ نامه هیچ پیم بیه لیستی ها نامه بیه علی را دایی بینیم او اصنم ناوه ما اصن چی ترم ناوه اوشم ناوه اماش لیره دا بینیم باشا اوش لیره دا بینیم
او گلدش من نوید او پیسم گلدش نما تقریبا ایتر پیسم بانه هی جماعت کاتی که هین دروست کهی که در من دروست کهی با من بینم پیو زنیارانی که ورم گرتوش که منیش تازه فیری بوم ریدستون ریدستون من هیا گن پاودر من هیا لگال او شتیتر اوی که تو زیرم پیش کارم ها لگلو پکا که خوال زرده ریدستون اکا اوانی بزنم ماوکی دورو دریج اکاتو شتا زرده که بقوتری اکا باشا بیستری اکا گن پاودر اکا وایلی اکا که بتوانی فری بی بو نمونه استا من امام هیا امام هیا ما چیا اما جهره است حالیا آواها بابلین نتوانین بکاری بینین ایم، بس بونم منا باست بابشم تو زیک او اینا درس بکنم سری کن یک دقیقه بس بونم منا است آواها فریانی تیانی نتوان فریم، بذ تنها توان بی خوام و با خوی بکار بیم، زات من چون جهره خوام من جهرم درس کردم وی فریم با خلق لبروا، اما خین ایرا نکوی گن پاودر خین سری رمشی و هزه اتوانین فری نه های سوایلیه که توانای فریانی من هبی یلا اما زهره پیش رموشت که جهره که طبعا جهره که با یکم زهر آوکه اکی با او آوز با آوکه با او آوز بوشت سوره و اکولینی یعنی درست یکی او بکارین اینجا دوی او آوه درسته بی اینجا دوی او چاوی سپایدر چاوی جازالوکه خیلی تسری و درسته بی او تا زبا اسیری کنه ها یسته توانی فری ببینه یل دوله فریه بابرین توله لخلقینه و زانین کسی لیه لبناو توله لیب کنه تاقیه کنه کوا یلا او کریپه را تاقیه کنه او کریپه او تا او جهره بگه جماعت برو سری کن زانین چی لیه که اها جهره ای بو ابینن بیدن جهره ای من کرد مرحل بابرین اما اوا اما جهره ایکی که من تاقی کرده ولا چه طاو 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 شر ناکم اما جهره ایک انجا بلا ما اوتا این بقوتری کن تا این که تاکی زیاب کن کاتی جهره ای بونه که تو این زیاب کن اما اوا انجا ایکی که تلو شتانه که تو این درو سیب کن چیا بو نمونه اوا چیا بسته بسته و نزانم با اول لابم اما اوزم بغلط کلان دوم مشتی که تره امانم نوه اه اومه سیری کن مشتی که تر دروس بکن جمع سیری کن اما نه اما لگل شکر باشه و اول لگل شکر واد لیگه خیره بروی یلا بزنی وای جا من زور زور گرنگن بو کشتنی دراغونه که بمانه نبی من اتوانی دراغونه که بکشین یعنی با تو زبا قوت بیلو آنه بتوانیم بلام همشتا با قوتانه من پی بیه مجموعه ایکی زور کب کنه و بی بیلگل بی خوب من باشار زور زور گرنگه ها بینه جماعت او تا اینه که من زیاده که خیره که من زیاده که بماوی صدقه اگر من اما ریدستون بخمه سری صدقه که ابی زیاب کب زیوه زين صدقه كاكا بچن يلا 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 صدقه كي كير بهج دقه باشا عادي انزا بقى واش تعقيب كينا بس تخوا بابي بروش بقى واش تعقيب كينا بزانين مسالي او مونستر وشتي ليه بزنین تا چند سریع معنی که نه علی بخو وحشی لیه مشکلی نیه من شر ناکم حالا هم چیه گرزی تاقی گرزی بزنین تا چند سریع معنی که جمعه سیر کن استا من آوارم باشه وی استا من آوارم ببین خیره یکم باشه بزنین چنه خیره معنی که اگه لیه تو سی چر خیره او ابینن حتی هش دقه من اوه خیره ابم هش دقه ای والله ای به هر زنیش درو سکره که بیری لیه که تو اها سی چر خیره او علی حاک علی حاک را
والله يا عجائب بخوا بدل ما بخوا بدل ما كره واتشيا كل هاي كاتر بو الله يسي خويا درجه لي تياري درجه بجدي اما زور زور باشا اما زور زور استفاده لي كم يلا اما اوش ما بريم بدر ما نكيد رزا بعد اخ وانا ما بيهم يقرم راوست ما بريم بدر ما نكيد رنجا زيجر خيرا اها ابراهش دقه چاورکم تا و تاوبه درمانه کیتر درمانه کیتر که تو این دروسی بکین مسئله هینا ناوی چیه ناوی چیه چی دروس کین چی دروس کین ما بیر کم وشتم بیر کمی تو یک دقه اگر امانه تیکل که نوشتانی که پیام اما دروس تبه باشه او دروس کین لگل او جوره او تیکل کین بلا ما زمو جوره او پینم او خبر بازاری اجور آوا دروس بکن. ما بکاری نانی اوشتی که اسم مزرعه ما یه نکر لیم نافره. هر مزرعه ما ایدر ته تاو. نظر فورتریس بو خویاری که. نام هانا دروس کن. هر زور زور بدل بذم. عادی بادار بیوش بدل تام به. ام در من آن زور دمی کنم دروسی کم. او انا بپل درم هینا و انا پلم بو او یعنی نکرد بوشتا یلا اما هو اما هو او بدانیم هاتر خیر ابو بچیا جابو خیره چی بو ماینینگ هاته کلا ماینینگ گره تو خود خیره اکی زوگی تمالو اه باش اما او من دروس کرد باش توره ایره توره ایره توره ایره با همش بتوزه اوی تیب کین تخوا هم بطلاش با اوی تیب کین يلا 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 سي شر خير انا بخير اي ممر او دي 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 راك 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 شر خير ارا ما انا مكردوا ما انا ميانا مادن وجا مادي بزوما ويك دقه باوش بكا انزا اس اس شي دروستكم والله بيرم نما وازم شو دروستك بس بيرم نما بو شي باجو سي خيرينو بعد دروستي كم زي خيرينو يلا ايه سيري كان زين اجر اما بين ما ايرا اما بكاي بينهم شي دروسكا يلا اما بهيستك اتوانين اما بكار بينين يعني بون من ابو خل ابو بهيس كردني خلك اي اي تيجشتم تيجشتم بس بوستا اما اما توانم بخون بكاري بينم وهيج بس لو انا بتوان بدوش من كانشم بكاري بينم بالحال اما اما شو اللي درماني بهيس كردنا باش دواي اوا درماني كتر اگر اما بكار بينم لەگەڵ شووتی ئاڵتون زینە بەچی دروستەکە یڵا بزانی شووتی ئاڵتون چی دروستەکە ئەم مۆسیقا خۆشە لەگەڵ ئەو یاریە خۆشە هەر زۆر زۆر تایبەتە ئەو ئەمە بەخێرایی خوێنەکەت پڕکاتەوە ئێ ئەمە ئەوە یەڵا گێزەری ئاڵتون لقل اويا زينة ما ينتشيا ما سيا كمان تاقي كردو دويني وانا بو جماعة بيم موها بيم دويني ما سيا كمان تاقي كردو بيم موها بي يلا ايه
مەتەم بە شەوەش دەبین تۆ ڕۆژ نەبوو بێت و ڕۆژ نەبوو نا تۆ خوا ڕۆژ بۆتەوە یاوار ئەوتای بە شەواشت ببینی بارحاڵ بۆ سبزانام چیترم نووسی بێ سەبیرم نەماوە ئەمەیم لێرە نووسی بوو بۆ نمونە ئا ئەگەر ئەمە جەماعەت لەگەڵ ئەم نایت ڤیژنە تێکەڵ بکەم حساب دیار نامێنم باشە زای وایە بەس با بۆ ماوەیەکی زۆر نەبێ و لە ئاخیرا تاقیکەینەوە نەوکو بۆ ماوەیەکی زۆر بێ دیار نەمانەکە وای بخی دیار نەمانەکە وای بێ دوایی پێویستم بۆ بێ دیار بمێنم و خۆم نەبینم بکەومە خوارەوە ئەوە تا بۆ ماوەی سێ دەقە دیار نامێنە بەڵام ئەتوانین دوور درێژیشی بکەینەوە وە گوتم بەهین بەو شتە بۆستە ئەگەر ئەمە بتمان بەم هینە تۆین بە قوتیکین بەمەوە خۆتێ بزانین چی لیەکامە بزانین هیچ بەهێزیەکە ئەمەی خوێن پڕکردنەوەی جەماعە ئەدەمە ئێستا پێتان ئەڵێم چۆن بەکارێت ئەمەی تاقیەکەینەوە چی تر ماوە بەکاری بێنم تاقی بکەمەوە وشەکرە و هەبزامی چترم نووسیوە زۆربیانم کردو هەستەکەم هەستەکەم زۆر بیانم کرد یەکدانە ماوە سیکەم ئێ جەماعەت ئەوە تا ئەوە لێ بڵەکەی بەرز بوو ئەجا خۆشەویستا سێری کەن ئەگەر ئەمە بەکار بێنی باشە لەگەڵ ئەم ئاوە کوڵاوە وادلێکە لە ئاگرێت پارێزێ باشە دوای ئەوە ئێستامانە هەمووی والەکەم ئەو بە ئەو شتانی کەمێ بە لەسەر خەڵک تاقیکەم و خراپەکان لەسەر دوشمنەکان تاقیکەمەوە باشەکان خۆم بەکارێنم مثل باشەکان والەکەم بتوانم فڕی بم گەڵەبامە تەواو بێ ئاها ئەبینن ئەمە لە ئاگرێمان پارێزێ کەواتە من چیەکەم ئەمە هێنم ئەگدەق ئەمە دەربێنین چی دروستکەم چی دروستکەم ئەمە هێنینە ئێرە ئەوەی کە خێراتەکە چونکە ئەمەی کە خێراتەکە ئەگەر چاوی سپایدر بەکار بێنم دوای ئەوە کە ئەمەم دروست کردەوە چاوی سپایدر بخەمە سەری بەرامبەرەکەم خاوەکاتەوە جاری وایە کە شەڕێکەکەی بۆ نمونە چ شتێک سەری ئە لە کاتی شەڕا بۆنەوە مەجموعی کە بۆ دێنە هابامویان بەجارێک لێ دێن کامەیان پێوە ئەنی بەحساب خاو خاوە بنەوەی تۆ بێسرعاتی خۆت تاری بیان کوژی یەڵا ئێستامان دروست کردو بۆنم لەڵێ خێراتەکە بەڵام من چی یەکەم ناچم وایلی یەکەم خاو بکاتەوە ئەوە چی وەڵا تەریق بوومەوە ئەو بوو ئەوە نییە دیارە پایەک دەخە خۆ نووسیمە ئاها تێگەیشتم ئەمەیانە ئامەیانە جەماعەت ئاها هەمووین بە تێبینی لای خۆم نووسیوە بیرن هەمووی ماوە نووسیوە بە تێبینی لای خۆم سەعی لە ماینکرافت هاکەم بۆی فێر بم ئەوە تا ئەوە بکردان بە خاوکردنەوە لەبەرەوە ئەماکەین بەوەی کە بتوانی فڕی بین یەڵا پێویستم بۆ ئێمە لەسەر خەڵک تاقیەکەمەوە لەسەر خۆم تاقی ناکەم خۆ خۆم خاو ناگەمەوە چیتر لەسەر خەڵک تاقیەکەمەوە ئەوە دیار نەمانە ئەمە بێهێزکردن ئەمەش لەسەر خەڵک تاقیەکەمەوە هەرچەن ئەمە زۆر دیاری نایە ئەمە توانی تاقی نەکەین چکە زۆر دەرڕاکەوێت لە ئێستەیە ئەمە ئێ تەواو زۆر باشە جەماعەت مەجموعەکەم هێناوە کۆن نایت ڤیژن بۆ سەبب پۆشنێکی نایت ڤیژنیش دروست بکەین یەکدانەوەی کە بوو بە شەو تاقیکەین و نەنەنەنەنەنەنەنە نایت ڤیژن بۆی لە شەوە شتەکە ببینین ئەمە هیڵین ئەوە دیار نەمان باشە چیتر ماوە چیتر ماوە ئادەی یەک دقه یەک دقه وڵای خۆزگە یەک تویترە مالەوە پێ بواە بەس قەی ناکە یەک چرکە یەک چرکە یەک چرکە یەک فکرم بۆ هات ئەمە چی پێم بوو ئێ سەیری کەن
ئەمەیان بەکارە هێنم ئەگەر لەگەڵ بلەیس پاودەر بەکاری بێنم بە قوتم ئەکا بزانین وایە ئەوەش گرنگگە ئەنج ئێستا دەسەکەین بە تاقیکردنەوەی دەرمانەکانی کە تاو کەسە درستم کرد جەماعت خۆشەویستان ئێوەش لە کۆمنت دەتوانم پێم بڵێن لەەوە چێ من دەرمانێکە بێ نەمزانی بێت تاو کێسەم دۆزی بێتەوە ئەو تا لە کۆمنت پێم بڵێن بڵێن ئەو دەرمانەش دوانین دروستکە یانەتوانی بەو شێوازە فلانشت بەکار بێنی ئەتوانن لە کۆمنت پێم بڵێن هیوادارم تاو کەسە بەدڵتان بێت وەک پشتگرێک لایکی ڤیدیۆکە بکەن ئەمە چییە باشم بە قوتمانەکە ئەنجام من بۆی بە قوتریشم بکە ئەوە خەمەسەری بۆی ئەوەنی تر بە قوتم بکە زینە بێ بە چی سوای لی هەیە بەس بۆستا ئەمە بۆ کاتی ماینینگش بە قوت ئەکا یەگەل لەمە بەستەکەم ئەڵێم چی بۆ نمونە ئێستا ئەو ئەتاک دامیجە بۆ ماینینگش ئەبێ بوو بە دوو ئەو ئەتاک دامیجە بۆ ماینینگشە بێ ئەنجا باسێ دەقەکەش زیاب بکەین زیانە بێ بارحاڵ ناتوانی ناتوانی دوودانە بخەیتە سەری یەکشت بارحاڵ تاقیکەینەوەش تاو بابڕی ئەتا بڕم پیکاکسێک بێ نەمزانم ئەو بە قوت بوونە تەنها بۆ هینە بۆ ئەو شتە بێیان بۆ خودی خۆتە لە گاتی شەڕایە بۆ ماینینگشەکر بۆم تاسەورەکەم بۆ بۆ ماینینگشتیش ببێ یەک دقه بڕین شوێنێک پشکێنین کە پێویستم پێی نەبێ ئانانە ناچمونە دوور ناکەمە تااقەتم نییە باوەرە دوور نەکەی لە زۆری پێچێ ئەچمە ئێرە زانینەوە بە قوت بوو نەچی پێروێشک قێنە دەی بالە یابێ جەما سیرکەن ئیسەمە ئاوایە بزانم چیم لێیە کامە یەک دقه ئێ باش لەوانەیە بە لەگەڵ خەڵکا شەڕکەی دەربکەوێ وانە شکاڵی تاکدامیش زیاکە بەرحەڵ مشکیلە نییە ئەمە لەوانەیە لەوانەیە بۆ هین بێ یان تۆ بۆستە بۆستە ئاخر تۆ بۆستە ئاوا نابێ ئێستا بۆ نوێ شکاندنی ئەوە دەورێکی وای نییە شتکاندنی ئەوە فەرقێکی وای نییە لەوانەیە بۆم لەگەر بردێکی بە قوت بشکێنم دەرکەوێسە و بەردەچی و بەردە هەروەشکی خابێتی تۆ چۆن بشکێ کەواتە لەوجێ شەڕ بێ ئەتاک دامیچ ئەتاک هەر بۆ شەڕە بارحاڵ ئەباوە نانە پێیزە بەردی تر ناکە ئەمە جارەیەک ئەنجا چیتر تاقیکەینەوەمە چییە ئەمە خوێن پڕکاتەوە کەواتە زای باشیکەین لێرەیە تامەتۆ زەخۆم هیلاکەم خوێنم لێ بڕوە یان وانە ئاسەیکە با تۆزی خێنم لێ بڕوە بە تۆزی هیلاک بدەی هیلاک بەی هاوار پێ ناسەیەک سەر تاقیەکەمەوە سەپێتڵێ بچیەکەم یەک چرکە زۆر زۆخۆم بەرزەکەمەوە مێو ڕانە تۆزەکەم بێت تخواوەرە جای واکە بێ ڕانە کەمێتەوە کەم نابێتەوە کوێسە بەشمێک کەم نەبێتەوە کەمە بێتەوە سەیری کەنەها ئەگەتا لە یەکسە خوێنێکی پڕکردمەوە ئەمە ئەوە سەحر بازەکە یە ئەوە سەحر بازە ئادەی نا ئەوە سەحر بازەکە نییە وە سەحر بازەکە بۆە ئیرمە کرد تۆڵم لێ کردەوە وەستەمە چی بۆ شمان تاقی کردەوە بینتان چە خێرا خوێنێکی پڕکردینەوە ئەمەیان خاوتەکاتەوە بۆ سبزانینەمە خاوەکاتەوە چی خاوکەینەوە جا بەر بە ماگای خاوکەین و وەستە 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 چیم ڤێڵی جارەکە خاوەکەینەوە خەوت داماوە گوناح بوو مشکیلە نێبا لە خەوی نەکەین ئەمە پوشنی خاوکردنەوەیە بەس بۆستە ش
شتێکی دیانە دۆزە خێرا بڕاخاویکەمەوە دەی بۆ سزانە مانگە پێش ناجوڵێ زۆم بیە خێرا دوایەوە تاقیکەوە ئەمەیان ئەلێ دیار نامێنی جەماعەت زای وایە ئەو چی س دیار نەماوم ئا بەس جلەکەم دیارە ئادی تۆ بەستە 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 ئەگەر جلەکان دا بنێم ئەها سەیریکەن ئەوە چییە وەڵای جوانە ئەوە چیشتە جوانە جرۆکە هاو بوو بە جرۆکە یەک دەخە بۆستە بە جدی بەدڵمە بەس ئەمە ئەبە سوودەکەی چی بەیانی لەوانێ بڵێم بۆی بەراز و شت نەبیە ها دیار نەما لەوە وەڵای جوانە لە دی با بڕی سی چۆرە ڕوە ئەدە وەری لەڵێ با شەرکە کەس زای بەس پیکاکسێکەوە ڕوە پیکاکساو بۆ لاچن ڕاکەم پیکاکسا و پیکاکساو ئەمەیان چی ئا سەیریان کە بەڵای خۆلەوە چێ نەمبینن جەماعەت دی با بڕم زامان بینن ئەخوا خۆشە نامبینن لەو خۆشیە هاجەمەعەت نامبینن هاجەمەعەت نامبینن ئەبینن ئەبینن نامبینن سەیریکەن ئەبینن کە نامبینن ئەدێ بۆ سزانەمە خاویانە کاتەوە خاوبوونەوە بینە جەماعەت تۆ زەخاو بۆ تۆ هەستی پێکە من بە زەمەیانم بینێ ئا نامبینێ سێکە چۆن سەیالێت یەک چووە ئا کە بەری کەوتم کە بەری کەوتم هەست تکا بەسەر نازارێک لە کوێم وازانە جنۆکەیە ئا ترسێ کە بەری کەومە ترسێ بەس هین ناکە بەزە چی باوە تاقیکەمەوە نایت ڤیژن یانی بە شەواتوام شت ببینم ئادی بزای وایە بۆ سێرە هەر ڕۆژەوە حسابی نایتی بۆ ناکرێ و حسابی شوی بۆ ناکرێ بەچم شوێنێکی تاریک مابڕین شوێنێکی تاریک بزانی وایە ئا کریپەر نامبینێ ئای بزانی کریپەرم بینێ کریپەر نامبینێ ئەوە تام کریپەرەکەەوە تام ئەو تیرە ناوی پیکاکسە نامبینی بە چوار دوتان سوڕێتەوە کریپەریش نامبینێ وەڵا کاکە زۆر مهمەوە چییە کوڵای کەکانتان بۆ خۆشارنەوە ئەو چی دەکەوت لەپڕ دەربارەکە تەواو بوو کوڵایەکەکانتان بۆ خۆشاردەوە کوڵایەکەکانتان بووی لەپڕ دەکەوت توخواوەرە قسەکەم تەواو نەکەن یەکسەر لەو کاتەیە دەرکەوت و کریپەرەکەم پێ تەقیە بابێ نایت ڤیژنە تاقیکەینەوە خوا زۆر لەپڕ بوو یەڵادە ئێسامە شەوە بزان چیە گۆڕێ بوو بە ڕۆژ کورەوە چییە لەمە دووە جەماعەت لە شوێنی تاریکە بەتایبەتی لە کاتی ماینینگا من پۆشنێکی ئەوە لەگەڵ خۆم بەرم ئیتر هیچم ناوێ تۆرچم بۆچی هەموو شتێک دەرەکەوێ هاچە ڕووناک بوو بەڵا باشە یەک دەخە ئەمەیان چییە ئەمە ئەناسایانە لەژێر ئەومان تاقی کردوەوە ئەمە زۆر زۆر گرنگ نییە ئەوە کریپەری شوێنەکەی تێکیام لەبەری زۆر دەڵمە خۆ خۆش بووتم هینا وتم دیار نامێنم ئەمەمان تاقی کردو جەماعەتەوە بۆماوەی سێ دقه ئەتوانی لەژێر ئاوا هەناسەبەی بۆ نمونە ئەتوانم بە ڕێتستۆن ماوەکەی درێژ بکەمەوە بار هەر خۆشەویستانم زۆر زۆر خۆشحاڵم تاو کەس لەگەڵتام و هیوادارم لەگەڵم بوون هیوادارم وەک پشتگیری بۆ کانالی کورد گیمرز لایک ڤیدیۆکە بکەن و کاتێکی خۆشتان لەگەڵ ڤیدیۆکە بەسەبرت بێگە تازن بۆ کانالی کورد گیمرز لە خوارە بۆکسێکی سوورێ سابسکرایبی کانالی کورد گیمرز بکەن ئەتا وەکو ڤیدیۆیەکی تر هەر لە خۆشییا بن خواتان لەگەڵ